يلا يلا بشي ئای جوانترین کچی دنیا هەر تۆی لە دڵی مندا تۆ هەڵدەبژێرم لە ناو هەزاران کچ و ژندا تەنها ناوی تۆ دێنم لە گۆرانی وتندا دەزانم هەرچیش بڵێم کەما لە باسکردندا ئەگەر ڕۆژێ ببینم لە چاوێکی یەمندا ماچێکی لێوت دەکەم ئەی کردێنم لە بندا دنیا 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 چەندە شیرینە دنیا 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 چەندە شیرینە دنیا خۆش دۆستی وا دەبێ بەزی خۆ بێ بەتەنیا خۆش دۆستی وا دەبێ بەزی خۆ بێ بەتەنیا بشی حەسەن چاشی. ئەی بیری جوانیەکی تۆیە تێکی داوە دەرۆنم جوانی تۆ وای لێ کردم بێزار بووم لە ببوونم سەیرە بە گەنجی بینت کاتی مەرگ و پیربوونم لە پێناو تۆ داڕشتم ئەشک و فرمێسکی ڕۆنم تۆ بە چاوی خۆت بینی و ناو خەمدا ڕۆچۆنم زانیم لات گرنگ نییە هەبوونم یا نەبوونم دنیا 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 چەندە شیرینە دنیا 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 چەندە نەزارە دنیا خۆش دۆستی وا دەبێ هەری خۆ بێ بەتەنیا خۆش دۆستی وا دەبێ بەزی خۆ بێ بەتەنیا. ئەی دەبێ ژیانی چۆن بێ ئەو کەسەی تۆ هاوڕێبی دەبێ چەندە خۆشحاڵ بێ ئەوەی تۆ دەرەسیبی ئەو کەسەی ئەم ڕۆژێ تۆ نازداری سەڕێبی ئەو نەرمەندە کەوا تۆ چاوەڕێی شعری نوێیبی ئەو کەسەی کەوا شەوان تۆ نازداری سەرجێبی خۆشحاڵترین ئینسانە هەر کەس چاوەڕێبی لە شایی خۆشتر دەبێ تۆ بەشداری تەزیبی دنیا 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 چەندە شیرینە دنیا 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 چەندە شیرینە دنیا خۆش دۆستی وات هەبێ بەزی خۆ بێ بەتەنیا خۆش دۆستی وا دەبێ بەزی خۆ بێ بەتەنیا. هەر ماڵی دڵ کراوەیە نازدارم یارم نایە جەرگ و دڵی سووتانم پێم سەیرە بۆ چۆن نایە. ئەی دڵم شێت و عەوداڵە ئەو نازدارە بۆ نایە هەلە بەریە و لێوەی بەمرم شیرنە دڵێ حەڵوایە. ئەی گەعدەی خاڵە شامیلە ئەمشەو لە هۆڵندایە سەیر ڕۆکانم خۆش دەوێ و ناوی ڕەوای تێدایە. ئەی لە بۆ سەرکار جار فڵێم سەرکاریشم لەلایە کاکە سەرکاری فیتر ناوی هونەری تایە. ئەی بۆ کاڤار و نالیا لێی دەناشێ بەزایە سەرکەوت و کاگەڵمەتیش ناوی لە قورعەیدایە. ئاسن ئێ ئەی دەوای دەردم لەیلیە گەرمی دڵی قومریە نات بەخواز بێنی یارم ڕازی نەبوو نەکریا. ئەی پەلە لێو هەموو جوانانە جوانی وەجارم نییە حەسەن شەقەی بۆ لێبە حەسەن شەقەی وەلێنا و عەسوە ئەڵمانیا. ئەی سڵاو لە خاڵە ڕەوەز ئەو کوڕە هۆڵەندیە کاکە سەرۆ میوانە و سەرۆ دۆچیە. ئەی ئاکۆ قەرانجیری ئەمشەو بە وادی ویە کاک شامیلم خۆش دەوێ شامیلی جەباریە. ئەی کوڕی وەکو مام ڕەوا لە هۆڵەندا دانیە هیوایەتی کاک ڕەوا وەڵا توێندی زریە. ئەی يلا ماما حسن شي. ئەی برژی خۆ مامۆستا بڕۆ لە کوێی ئەی ها ئەومانە قولێ حاجی حاجی. ئەی وتم یاخۆ ژێرە بۆ ئەندامی پەرلەمان دەنگی من هەر بۆ تۆیە قەت لەوە مەکە گومان. ئەی تۆ بڕۆ بە دەستی خۆ و چارەی بکە کێشەمان هەر کێشە و دەرد و خەمێ کەوا دێتە ڕێگەمان. ئەی تەنها تۆ چارەسەری ئەمازار و دەردەمان بە جوانی لەلای دنیا بەزی بکە پێکەمان. ئەی سڵاو لە خاڵە ڕەوا ئەو بەندە بۆ خۆ ئەوان کاک شامیلی جەباری ئەمشەو میوانە لامان. بژی حەسەن جان. های بیری جوانیەکەی تۆیە یەکی داوە درۆنەم جوانی تۆ وای لێ کردم من بێزار بووم لە بۆنەم سەیرە بە گەنجی بینی کاپی گرن و بربۆنەم لە پێناو تۆدا ڕەشتم ئەشکە و فرمێسکی ڕۆنەم. ئەی بردی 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 ئەگوڵای ڕۆبا بردی ئەی بردی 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 گوڵای ڕۆبا بردی گوڵێ ڕەحمەت لەو دایکەی جوانێ پەروەردەی کردی کاک شامیلی جەباری بە خێراتنم لێ کردی. ها حەسەن. ئەی بۆ زەمەنی گەنجی مێروا بە دنیایی بڕوا بۆ هەوڵی گەشتن بەچۆ بەبێ هیوایی بڕوا ئەم هەموو ڕەنجەم بۆ چۆ وا بە خۆڕایی بڕوا بۆ وەک مەجنون عومری خۆم بەبێ لەیلایی بڕوا ئەم هەموو ڕەنجەم لەلای تۆ وا باسا بڕوا تەمانەم بۆ کەسێکی وا لە خۆبایی بڕوا دڵداریم لەگەڵ تۆدا بۆ بەرەو جوایی بڕوا چۆن دەتوانی جێم بێڵی و بەبێ وەفایی بڕوا. ئەی بردی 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 ئەگوڵەی ڕۆبا بردی جا بردی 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 گوڵای ڕۆبا بردی سابر ڕەحمەت لەو دایکەی هاوار پەروەردەی کردی وەی وەی ڕەحمەت لەو دایکەی وەڵڵا پەروەردەی کردی. ئەی بەرمەدایە و ڕێگایای کە بەرەو من گرتوودا تەماشا مەکە لەو دڵەی کەوا لە سینەم دووتە، واز مەیەنە لەو کارەی کەوا پێشتر کردووتە، پشت مەکە لەو عاشقەی کە هەزار جار مردووتە، واز مەیەنە لەو عەشقەی تەواوی ڕابردووتە، ئەو قسانە لەبیرکە کە لەمنەوە بیرچووتە، ئەو عەشقە لەبیر مەکە کە ئێستا و داهاتووتە، واز لەو عەشقەی من بێنە چەند ساڵە ئارەزووتە، حازر بە بۆ ئەو ڕۆژەی کە دڵم ڕووبەرۆتە. ئەی بردی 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 بە گوڵەی ئێرۆ با بردی، ئەی بردی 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 گوڵە ئێرۆ با بردی، جوانێ ڕەحمەت لەو دایکەی بۆ خۆ پەروەردەی کردی، کاک هونەری کەلاری ئەمشەو یادم لێ کردی. بژین دەستان خۆش قوربان.